لامێژووی گەلی کوردە کۆمەڵکوژی زۆر ڕووی داوە. یەکێک لەوانە کۆمەڵکوژی دۆڵی زیلانە. دۆڵی زیلان دەکەوێتە ناحیەی ئەردی شیوان لە باکووری کوردستان. لە سێزەی تەمموزی 1930 سوپای تورکیا بە دەیان هەزار کوردیان لە دۆڵی کۆکردەوە و دەستڕێژیان لێکردن و ڕووباری خوێنیان بە خوێنی گەلی کورد دروست کرد. ژن و منداڵ و بەساڵاچوان کۆمەڵکوژ کران. هەر لەو کاتەشدا 44 گوند لەلایەن سوپای تورکیا سوتێنران. نووسەری فەڕەنسی مۆنیک ویتیگ تیۆریستی فێمینیزمی ماتریالیستی لەدایک بوو. مۆنیک ویتیگ یەکێک لە دامەزرێنەرانی بزوتنەوەی ڕزگاری خوازی ژنان، تیۆریستێکی فێمینیزمی ماتریالیستیە. ئەو پێی وابوو ئەرکی مێژووی فێمینیستەکان کە ستەم لە سەردەمی ماتریالیزمدا پێناسە بکەن. ئاماژەی بەوەش کردووە ژن چینێکە و دەبێت ڕوون بکرێتەوە بۆ ئەوەی پۆلی ژن لە ڕووی ئابووری بناسرێت. مۆنیک کە دەستەواژەی گرێبەستی جیاڕەگەزی داهێنا، ڕەخنەی لە فەمینیزمی هاوچەرخ گرت کە ڕژێمی جیاڕەگەزی ناخاتە ژێر پرسیارەوە. ئەو ئاماژەی بەوە کردووە سیستەمی فەمینیزمی هاوچەرخ پێویستە چاکسازی بکرێت، نەک لەناو ببرێت. با پێڕێخراوی مافەکانی مرۆڤ لە ماوەی ساڵانی 1992 بۆ 1996 نزیکەی 792 کەس بەبێ ئەوەی هیچ زانیارییەکیان لەسەر هەبێت دیار نەماون یاخود کوژراون لە پارێزگا کوردیەکانی باکووری کوردستان. هەندێکیان بە جۆرێک ون بوون وەک ئەوەی هەربوونیان نەبووبێت. دایکان بۆ چارەنووسی ڕۆڵەکانیان چالاکی بەرفراوانیان ئەنجامدا. لە ساڵی 1996 لەلایەن پۆلیسی تورکیا دایکان هێرشیان کرایە سەر و سەگیان تێبەردران و ژمارەیەکی زۆریان دەست بەسەر کران. کەسوکاری ونبووانی تورکیا لە 27 ئایاری 1995 یەکەم گردبوونەوەی بزوتنەوەکەیان بە ناوی دایکانی شەمە دەست پێکرد و هەموو ڕۆژانێکی شەمە لە گۆڕەپانی گەڵەتەسەرای لە شاری ئەستەنبوڵی وڵاتی تورکیا گردبوونەوە، کە تا ئەمڕۆژ هەموو شەمەیەک بە بەردەوامی چالاکی ئەنجام دەدەن بۆ زانینی چارەنووسی ڕۆڵەکانیان. زێنزی ماندێلا کچی چالاکوان و سیاسەتمەداری دژە جیاکاری نێلسۆن ماندێلا و وینی مادیکێنزێلایە. زێنزی دیپلۆماتکار و شاعیری ئەفریقای باشوور بوو. لە ساڵی 2014 وەک باڵیۆزی ئەفریقای باشوور لە دانیمارک دەستنیشان کرا و بۆ یەکەم جار لە مانگی حوزەیرانی 2015 گەیشتە دانیمارک بۆ ڕاپەڕاندنی ئەرکەکانی. زێنزی لە 13 تەموزی 2020 لە تەمەنی 59 ساڵیدا لە نەخۆشخانەیەکی شاری جۆهانسبێرگ کۆچی دوایی کرد.